پماویەکە بزوتتنەوەی گۆران پرۆسەیەکی ئاشواایی ێراگەیان دووە مەبەسی بەهێستکردنەوەی ڕۆلی بزوتنەوەی گۆران ئەویش بکردنەوەی دەرگا بۆ سرجە هەررسراوانی. پێششی بزوتنەوەکە بۆ ئەوەی بێنەوە نا بزوتەوەی گۆرانان و دەست بەکاری سیاسی خۆیان کەن من بۆ مەبستە و هەروهاات هەڵوێستی بزوتتنەوەی گۆڕانیش لەسەر باودۆخی ئستای هەرێمی کوردستان و بە تابێت پرسیال بژارانەکان بەڕست لێر عبدخالق کوتەێژی فەرمی بزوتنەوەی گۆرانە لەگەڵ دەبێت و زانیاری زیتی لێوەدەگەن کارکە دێم کات باش سپاز بۆم دەرفە تایبێت بە پرۆسی ئاشتاییی و بزوتنەوەی گۆڕران ئەم پرۆسەیە بەکوێ گەشتوە تا ئێستا چەند هەڵسوراا و بەدەم بانگاواازکی ئێوە هاتو بڵێ. ئاکرایەهی شوباتی٢٢ 2023 لەسەر بەڕیاری جواتی نیشتمانانی بزوونەوەی گۆڕان بزوتنەوەی گۆڕان بانگوازێکی بۆ ڕاییشتی کوردستان و بۆ هەڵلسراوان و قائی جەماوەری بزوتنەوەی گۆڕان بڵاو کردەوە کە لە ناوە ڕۆکەیە نیشانداوینی هەنگا و هێمای ئەرە بۆ خۆڕخستنەوە و بەخۆداچوونەوە و باشترکردنی ئەدا ئەو پێستانی بزوتتنەوەی گۆڕان وەکو بزوتتننەوەیەکی سیاسی ڕەچەشکێنی خەباتی مەدەنی و پەرلەمانی کە لە ڕابردوودا لەچەند قۆناغێکا بە هۆی کاری ڕێکخراویی بەشێک لە کارێکەرەکان بەشێک لە هەڵسوڕاوان، بەشێک لە گۆڕان خوازان لە بزوتتنەوەی گۆڕان. دوور کەوتونەوە و ئێمە ئەو بەنگازە بە ئامانجی ئەوەیەکە بتوانین ڕۆلیی بزوتنەوەی گۆران لەسەر گۆڕەپانی سیاسی هەرێمی کوردستان زیاتر بکەین چونکە بۆ هەمومان دەرکەوتووە چی بۆ ئێمە کە لە ناو پیکی ڕێکخراوی بزودتننەوەی گۆرانان ئیشەکەین چ بۆ هاوڕیانەمان کە ئێستا بە هەر هۆکارێک لە دەروەوەی پییکری ڕێکخرااوی گۆڕران لاواازبوونییک بزوتنەوەی گۆرانان زیانێکی گەورەیە بە سەدا و دەنگی هاوڵاتیانی هەرێمی کوردستان گەیانووە لا وازبوونی گۆرانان بۆتە هۆکاری ئەوەی کە دامزراوەکانی حکوومڕانی بە تایبەت پەرلەمانی کوردستان ڕۆڵ کەمکاری گەرو و ناچ چیز بێ لە پرۆسی سیاسی لە هەرێمی کوردستان و ئەما بە بۆ تەهۆکاری ئەوەوەش کە هەمومان بە خۆداچوونەوەیەک بکەین وە هەنگاوی گرنگ بنین بە ئارااستەی بەهێستکننەوەی بزووتنەوەی گۆرانان و ڕۆلی لە پرۆسی سیاسیدا کە ئەمەش وەڵام گۆی پێداویستیەکانی ئەم خۆناغی پرۆسە سیاسی هەرێمی کوردستان و کاری پێرتپارتایەتیە بەدەم بانگواازەکەی ئێوە هاتونون ڕاستیەکەی بە ژماارەیەکی دیاریکرااو نیە بەڵام ژمارەیەکی زۆر لە هاوڕێانمان بڕگای جیاواز جیاواز هەیە بینراوە هەیە لە ڕێگەی پەیوەندی تەلەفوننیەوە هەیە لە گفت و گۆمان کردووە لەسەر ئەم پرۆسەیە و تا ئساش کە من قسە لەگەڵ جناابتەکەم ینی گفتو گۆ و خەقسەکردن و حیوارەکان نەوەستاوە. ئەوی ج دڵخۆشیە بۆ هەممومان ئەو حقیقەتە هەیە کە پێویستە بزوتنەوەی گۆڕان بەهێز بکرێتەوە وان بههێستکردنەوەش لە قازانجی پرسیی سییاسی و خەلش کوردستانە. تایب بە دخی ێستای هەریمی کوردستانان و بەتاببێت پرسیال بژارنەکان و پەیوەندەکانی کو پارتی ڕۆڵی بزوتنەوەی گۆڕان لە نێەندەداات چیە لە ماوەی رااببللو دەست پێشخەری هەبوو بۆ کبنەوەی یەکی پارتییا ئەو دەست پێش خریی ئێستا هەیە بۆی جارێکی دیکە یەکیو پارتی کۆ ببنەوە. ئمە کە سااقسە بۆ جەنابەکەم نزیکی سیودو ساڵیشتەیە پەڕێ بەسەرڕاپەڕینی خەلکی کوردستان وەکو وەچرخانێکی گرنگ لە ژیانی سیاسی خەڵکی کوردستان کە بەرهەمی خباتی میللەتەکەمان و ڕیخسەنینیەکان و پێشمەرگە کۆڵە دەرەکان و ئەمە مخەڵکەیەەکی خباتی بۆمە کردو ململانەی یەکەتی و پارتی کێشەکانی یەکێت و پارتی بەشسەنەکردنی پرسەکان زیانی گەاندوە بە دۆزی کورت زیانی گاندندو بە متمانی سیاسی لە ناخو هەێمی کوردستانە زیانی گاند و بە لاازبوونی پێگەی کورد لەبغا زیانی شی گاندو بەسم و ناوبانگی هەرێمی کوردستان وەکوقوارەیەکی سیاسی کەئێمە بەردەوام قوربانی دەست حکوومڕی خراب بووین خۆمان دۆخێکمان دروست کردوەوە حکوومرانانی کەب کە نەخەڵکی خۆمان وەکو پێویست لێمان رازیە نە لەبغااب. یعنی بەرامبەرەکانمان هەستبووکەن کە ئەم حکوومڕانیە پشتیوانێکی گەورەی جماوەری هەیە بەشێکی گەورە لە هۆکاری ئمە بەڕاستی ململانێ و کێشەکانی یەکێتی و پارتیە کە بە قەنەعتی ئێمە کێشەکانی یەکێتی و پارتی کێشەیە نین بۆ چارەسەرکردنی کێشەکانی خەڵکی کوردستان یان بۆ باشترکردنی خزمەت گوزاریەکان یان بۆ تەفعیلکردنی ڕۆڵی دامەزراوەکان بەڵکو و کێشن لەسەر مسلاحەتەکانی خوۆیان لەبەرەوە چەندجاری کتریشبانگەوازیەوەمان کردووە کە پێویستە لەسەر مێزی فتوگوۆ حیوار بکەن دابنیشن چونکە ئەوان لە هەر و ساڵەکە ئەزموی حکووممڕی هەرمی کوردستان بەرپسیارن بەرامبەر خەوشەکان بەرپسیارن بەرامبەر دەستکەوتەکانیش لەبەرەوە پێویستە دابنیشن بۆ ئەوی بتوان ڕۆلی حکومەتی هەرمی کوردستان تەفعیلته بکرێ و ڕۆلی دامەزراوەکانی تر تەفعیت بکرێت. دو پرسیاررم زۆر بە کورتی وەڵامبیتەوە وپاس دەکەم بزوتنەوەی گۆران ئامادەەیە بۆی هەڵبژاردن لە کااتتی خۆیان بکرێت. ئەزانی پرۆسایی هەڵبژاردن پرۆسەیە کە ماوەی یاساایی خۆ هەیە. بداخو یې مثالا سردمې کا ئەژین یان باسی هەڵبژاردنەکەین کە ساڵێکی ژماوەی پەرلەمان درێژ راوتەوە هەموو هێزە ساسەکان بۆتابەت ئێمە مکوڕین لەسەرەوەی کە پرۆسیی سیاسی یان مەسلەی هەڵبژاررددن نابێتواابکە ئەم نەری خراپی حکوومڕانیی رێمی کوردستان کە هیچ کاتێک هەڵبژاردن لە کاات خیانەکررا زۆرخراپی ئەمە بزووتنەوەی گۆڕان داوای هەڵبژاردنێکی پاکو و بێگەردەکەین کە ئاوێنە یان ڕنگدانەوەی واقعی ایرادی خەلکی کوردستان بێ ئەمەش بۆ ئەبێ تۆمێکی دەنگەررانی پاکە تەبێت ئەمەش بۆە بێ پکاتەکان وەری حخواان دیاری بکەن ئەمەش بەوە ئەبێت کە پرۆسەی هەڵبژاردن و کۆمیسیونن ئەوانە ئەو پێداویستیان کە هەیە بۆ هەڵبژاردن دابین بکرێ ئێمە لەگەڵ دواخستنی هەڵبژاردننی بەڵکو لەگەڵ کردنی هەڵبژاردنی ئە بەشەکە لە نوێکردنەوەی ڕەایەتی سیاسی لە هەرمی کوردستان.راز بۆ زانرەکان دە سو چاوت خۆش بێ، بڵێ کۆی گفتوگوی من و دیر عبدلخارێک وتتەێژی فمی بزودتمەوەی گۆڕانبوو لەسەر هەندێک پرسیینیۆی بزوتتمەوە گڕان و تابێت بە دۆخیای هەرێمی کوردستانیش.